ئەم کاستان باش ئەمڕۆ ئاگادار کرام کە حکوومەتی یارمی کوردستانیانەوەی بۆ ئەم مانگە ئەو موچەی فەرمانگە ئیتحادیەکان لێبڕینەوانیش بگرێتەوە کە بێگومان ئەمەش تاوانی شتر لەو تاوانانی کە هاوشێوەی ئەو تاوانانی کە بەرامبەر بە فەرمانبەرانی یارمی کوردستان بەگشتی ئەکرێت ئێمە لە ساڵی 2016 هاوار دەکەین کە ئەم فەرمانگانە بابخینەوە سەر حکوومەتی عراقی و مەسەلەی کێشەی زیادەی میلاکات و ئەوانە چارەسەر بکەین گوێ ناگرن ئێستا تەبەن حکوومەتی عراق خۆی قەناعەتی بەوە کردووە کە مەرەفی فەرمانگە ئیتحادیەکان بە تایبەتی دابەشکردنی موچەیان بە زیادەی میلاکاتیشەوە چارەسەر بکەوە مانجی دوو بە حیساب پانزەی دوو ئەوانە دێدلاینێکە بۆەوەی کە بیانەوێت لەو کاتەیە هەوڵ بێنێتتر موچەکانیان و میلاکات ڕاستەوخۆ بە جۆری ئەو گفتوگوانەی کە لە بینی عامەی هەولێر و لە بینی با بڵێن وەزارەتی ناوخۆی عێراقدا هەیە حەلی بکەن هیوادارم بە خێرایی حەلی بکەن و هیوادارم ئەم مەلەفە تێبگەن کە هەڵەیان کردووە و تێبگەن ئەو کاتێکی ئێمە ئەمانوت هەڵەیە بە ئەم فەرمانگانە بخینەوە سەر عێراق و ئەمانە چکە فەرمانگەی ئیتحادین تێبگەن کە ئێمە ڕازبین و ئەوان هەڵبوون کە هێرشیان کردە سەرمان و تەخوینیان کردین و پەلاماریان داین لە ساڵی 2016 هەموو دۆکۆمێنتەکان ماون بەڵام بۆ ئەم مانگە هەڵەیەکی گەورە دەکەن کە نسبی لە 121 لەم فەرمانبەرانە ببڕن و ئێمە حکوومەتی عێراقی و تایبەتی وەزارەتی ناوخۆ ئاگادار دەکەینەوە چکۆمانە فەرمانبەری ئیتحادین یعنی فەرمانبەرێکی ئیتحادی لە بەسرە و لە شوێنەکانی تر لە بەغداد چەند وەرەگرێ و چۆن موچە وەرەگرێ پێویستە لە حکوومەتی هەرێمی جوابێت حکوومەتی هەرێم خۆی بۆ بەکارهێنانی سیاسی بۆ بەکارهێنانی حیزبی بۆ ئینتیخابات و بۆەوەی کە بە ئارزوخۆی خەڵک تەعینکە و خەڵک لابەری و خەڵک فەسڵکە و خەڵک سزا بە ئەم فەرمانگانی خستۆتە سەر خۆی ئێستا دیسانەوە موچەشیان لێ ببڕێت کابینەی ڕابردوو ویستیان سیستمی پاشەکەوتی موچە هەمە سەر ئەفسەپێنە ڕێمان لێگرتن ئەم پەیامە کورتم تەنها بۆ ئەوەیە کە هەڵەیەکی گەورەیە کە حکوومەتی هەرێمی کوردستان ئەمە بکات و تاوانێکی گەورە دەکات هەروەکو چۆن هەمان تاوانی کردو بەرامبەر بە فەرمانبەرانی هەرێمی کوردستان بەگشتی یعنی ئەمە لە ڕابردوودا هەڵەیان کردو هیوادارم بە زووی ئەعتراف بکەن کە ئەم پرسە چارەسەر بکەن ئێمە لەسەر خەتین لێرە بەردەوامی لەگەڵ وەزارەتی ناوخۆ قسەمان لەگەڵا کردوون ئەوانە ڵێن ئێمە ئیستعدادی ئەوەمان تێدا هەیە کە ئەم مەلەفە بەتەفاوەتی بێنینەوە لای خۆمان و دەمێکیشە ئیشی لەسەر دەکەین و تێگەیشتنیش هەیە و ئێستا حکوومەتی هەرێمیش بە حیسابی ئەو گفتوگۆیانە بێت کە عامەی هەولێر لەگەڵ وەزارەتی ناوخۆ کردوێتی تێگەیشتنیان هەیە بۆ چارەسەرکردنی ئەم پرسە بەڵام بۆ ئەم مانگە کە بە جۆری زانیاریەکانی من قائیمە کراوە و قائیمەی تەواو کراوە ئەیانەوێت لە ساڵی 2023یان لێ ببڕن تاوانیشی گەورەیان بەرامبەرەکەن و ئەسڵەن عێراق خۆی ئێستا سێتە میلی لایەنەی ناردۆ بەشێکی پێوستە بۆی چۆن ئەم مەلەفە چارەسەر بکرێ هیوادارم کە بە زووی ئەم مەلەفە چارەسەر بکرێ و هیوادارم دەست بە موچەی فەرمانگە ئیتحادیەکان نەبرێ و تێبگەن کە لە ڕابردوودا هەڵەیان کردووە و هیوادارم لەم دوادوایەی کە مەلەفەکە هیوامان گەورەی لای ئەوان نەمێنێتەوە هەڵە و تاوانیان بەرامبەر نەکەن ئەم مەلەفە مەلەفێکە گرنگە بە زووی چارەسەر بکرێ ئێمە زۆر دەمێکە هاوارەکەین وەکووتم جۆمان لێ ناگرن ئێستا تقریبان خۆیانگەیشتن تەسەر قەناعەت بۆکو چۆن هەمان هەڵەیان کردو سەبارەت بە زیندانیانی سیاسی هەمان هەڵەیان کردو بەرامبەر بە شەهیدان کە پێویست بوو هەموو ئەوانە لە بەغدا موچە وەربگرن بەڵام وەکوتم بۆ بەکارهێنانی سیاسی بۆی پارەکە بە مۆڵی لە بەغدا وەربگرن لە دوای 2004 و 2005ەوە ئەوانیان خستۆتە سەر حکوومەتی هەرێمی کوردستان و ئێستا ئامادەنین شایستە داراییەکانیان بدەنێ و ئێستا ئامادەنین چۆن بۆ نمونە زیندانیشی سیاسی فەرمانبەرێکی ئیتحادی یاخود شەهید خاوەن شەهیدێک قوربانیەشی تیرۆر هەموو ئەوانە لە عێراق چۆن مامەڵەی لەگەڵا کرێ ئەوان جووا مامەڵەیان لەگەڵا بکەن تاوانیشیان کردو هەڵەیەکیان کردو پێویستە بە زووی ڕاستی بکەنەوە بەڵام بە تایبەت پێوەست بە موچەی ئەم مانگەی فەرمانگەی ئیتحادیەکان هیوادارم ئەم تاوان و ئەم هەڵەیە نەکەن کە لە ساڵی 2023یان لێ ببڕن چونکە ئەمانە فەرمانگەی فەرمانبەری ئیتحادین و ئەمانە موچەکانیان لە بەغدادەوە دێت و ئەمانە ڕاستۆخۆ موچەکانیان دێت زیادەی میلاکات خۆیان چەند یەخانە سەر ئازادن چۆن وەختی خۆی ئەم هەڵەیان کردووە بەڵام مادام ئەو هەڵەیان کردووە کە بۆ بەکارهێنانی سیاسی میلاکاتیان زیاد کردووە ئێستا ئەبێ موچەکانیان بەتەواوەتی بدەن هەڵبەتە حکوومەتی عێراق ئامادەی ئەوەی هەیە بە مەسەلەی کێشەی زیادەی میلاکاتیشەوە مەلەفەکە چارەسەر بکە هیوادارم بە جدی وەریبگرن و مەسەجەشم بۆ ئەوەیە کە هەم ڕای گشتی بە گشتی لێ ئاگادار بکەم و هەم فەرمانبەری ئەو فەرمانگە ئیتحادیانە هەم بەڕێوەبەرەکانیان هەر بەڕێوەبەرێکیان هەر کەسێک هەست بکەین هۆکارە بۆ ناچارکردنی فەرمانبەران بە وەرگرتنی موچە بە لێبڕینی لە ساڵی 2021ەوە دڵنیاتانەکەین لە وەزارەتی ناوخۆی لێرە مولاحەقەیانەکەین و دڵنیاتانەکەین لێرە ئاگاداریانەکەینەوە کە ئەمانە سەرپێچیان کردووە و تاوانیان بەرامبەر بە فەرمانبەرەکانیان ئەنجامداوە ڕێزی زۆر بوو.